ڕێکخراوی ڕیچی ئەڵمانی ئاستا بە دروستکردن و ژانکردنەوەی بینایی مەڵبەنی تەندروستی سەرەکی شێروانە. ئێمە لێرە زۆر سپاسی ئەو ڕێکخراوکەین کە لەم وەزعی قەیرانە کە هەستا بە دروستکردنی ئەم بینیان و ژانکردنەوەی بینایەکەمان و هەروەها زۆر سپاسی ئەو کۆمپانیەی ناو کشاری کەلارەکەین کە ئەستاوان بە تەسیسکردنی ناو بینایەکە بمانوەکو دروستکردنی شتەکانی ناوە بینەوەکو بدابینکردنی سبلت. من لێرەوە ئەمەوێ زۆر سپاسی کۆمپانیای دیوان بکەم و هەروەها سوپاسی نەدا بەیزا و فلتەری ئاوی زەمزەم چکە هەستاوان بە دروستکردنی کامیرە و شتانە بۆ ئێمە زۆر هاوکاری کردن بازاری هاوچەرق و زۆر و کۆمپانی کە ناتوانم نایان بملێرەوە. زۆر سپاسیانەکەم هەستاوان بە هاوکاریمان لەم وەزعدا.